ریجانی توماس ادیسون لا پینو خدمت کردنی مروفایتی دا همو ولکانی خوی خست بوگر هر بوی لا 22 تشرین یکم سال 1979 زینی بو یکم زار گلوپی درست کرد و همو زیانیش بو دا هنانی رنگ بو لاستاش دا زوربه کوچه و کلانکان با دا هنانکی رنگ بو توا هرچند زوربه مروفکان نزانن روشی 22 تشرین یکم روشی دوزینو یکم گلوپا لجیان دا زنانی جیهان همیشه هولو کشیان لپنه و خوشگزرانی مروویتی دابوا. که تی چشباسی دهنان دکریت، اوانوی توماس ادیسون لپیشنگ دایا. ادیسون لبیستویکی تشرین یکمی سالی 1879 دو با یکم زر لمیجوی مروویتی دا گلوپی دروس کرد. که دواتر لسایی دا همو جیهان روناک بووا. ساتو سی چهار سال تی اپره بسر درست کردنی یکم گلوپی کاربایی للاین زانا توماس ادیسون و که لسال 1879 رویده او داهنه را بو هوی روشن کروی همو جیهان ایما اگر کاربان نبیت زربه ایشکان من را وسته او میجوا ایما ابی همو سالک لم روژه یادی بکین و دستخوشی لیه بکین استا زربه کوچه و کلانکان یم جیهانه با داهنانکی توماس ادیسون و روناکا لگل وجده و بطی پربونی کاتو زربونی خواستکانی مروف لجر سبری داهنانکی ادیسون چندین زور گلوپ و رونا کروی جیواز دروس کراون هاولاتیانش لروژی دروس کردنی یکم گلوپ دا قصه خویان هیا براسی او داهنانه داهنانه که زور باش رو با بشر و با همون خلکو ابه اسفاده لیب کنو یعنی بزانی چون بکاری دیانین ابه پیشی بزانی که اما اسفاده من لیه کردو پیشی تاکو بردوام بین لسر اوی که خزمتی کنو که ادیسون چون اوشتی با من داهنه امش خزمتی کنو داهن طبعا لو بسوتر و شتێک نییە هاشە هەڵگربێەوە نیە کەزانەر هاشە لەکوێ زۆر زۆر بەسوودە ڕووناچیەکەش بەجیا و ئیسفادەکەشی بەجیا ئەی ئەو خەڵکی کە ئێستا ئیسفادەی لێکا ئیشی پێەکا مەحەملەی پێکا دروستیەکە وانییە خوارەوە گرنگ نییە کە دروستکردنەکە ئەی بەرهەمەکەی ئێستا ئەم بازاڕی کە تۆ ئەیبینی ئەم خەڵکە بەشێکی گرنگی ئەو بەرهەمەیە ئەمڕۆ ڕۆژێک خەڵک تەوقوعێکی کەی هەیە لەسەرەوەی کە مەفرۆز بوو هەرچی کون و کە لەبەری ئەم وڵاتە هەیە کارەبای پێ بگا و ئینسانەکان ئیسفادە لە کارەبا بکەن و ئیسفادێکی زۆر لێ بکەن و ئەو ئینسانە خزمەتێکی گەورەی کردکە ئەدیسۆن بۆ بەشەریەت بەڵام ئەمڕۆ سەرەکەی لە سای ئەم وەزعەیە لە سای ئەم هەموو ملیار ملیار دۆلاری عێراق سەرەکەی خەڵک هێشتا کە کارەبایان هێشتا کە مشکلی ئەویان هەیە ڕووناکییان پێ بگا هێشتا کە مناڵی ئەم وڵاتە لەبەر مۆم و لەبەر چرایە شەوان زۆربەی کات ئەبێ خوێندن و سەعی بکا اگر چی زور بی مروفکان نازانن که امرو روژی دوزینوی یکم گلوب یا خود دستپیکی روناک بونوی جیهانا بلام توماس ادیسون و داهنانکی همیشه مروفکانی لبیر و خزمتی آنکات هاولاتیان شبید ریزی و روشنایی بگرن و اصرافی کنن و اوکو روشنایی و کاری بینن یعنی سودی دیول گرن برای تو اگر او گلوب نبوایا اما جان من چون نبو کاری کبو تەنها داگرتنی دوگمەیەک بەسە بۆ ئەوەی ژوورە تاریخەکانی پێڕووناک بکەینەوە ئەمەش لەسایی زانایی بەناوبانگ توماس ئەدیسۆنەوە بوو کە 134 ساڵ بەر لامڕۆ بۆ یەکەم جار گلۆپی دروست کرد بۆی ئەڵێین سوپاس ئەدیسۆن هەموو جیهان قەرزارتن هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک